ئێمە چەند جۆر تایپی معەتەرمان هەیە کە جەنابت دێیت بۆ هەڵبژاردنی معەتەرێک پێویستە ئەوڵ جار بۆم ڕوون کەیتەوە معەتەرەکەت بۆ چ شتێک ئەوێت ئایا بۆ خۆشکردنی بۆنی جسمە یاخود بۆ بەس بۆن بڕینی عارەقی ژێرباڵە کە یەتە لای ئێمە ئەڵێ معەتەرێکم بەرێ معەتەرەکان ئێمە وا تێگەیشتوین ئەڵێ سەر جل یان سەر پێس بە گشتی معەتەر هیچی بۆ سەر جل نابێت هەمووی بۆ سەر پێستە و لە تایپی معەتەرەکانە یاخود deodorant بە ئینگلیزیەکەی کاڵێ هەمووی ئەو line ە هەمووی ئەگرێتەوە بە شێوازی سابوون هەیە بە شێوازی stick هەمانە بە شێوازی ڕۆڵ هەمانە بە شێوازی زەیت هەمانە و جۆرێکی ترمان هەیە کە عارەقەکەش ئەبڕێت خۆی ئەوە ڕێژەیەکی زۆر ئەلەمنیۆمی تایە زۆر کەس ئەیفرۆشێت زۆر کەس بەکاری ناهێنێت لە دوکانەکە لەبەر لایەنی تەندروستیەکەی چونکە بێتە هۆی ڕەشبوونی ئەو شوێنە کە بەکاری ئەهێنیت ڕاستە ئەو کاتە کە بەکارێنی چەند سوودێکی هەیە بەڵام چەند زیانێکی لاوەکی هەیە بەهۆی ئەو ڕێژە زۆرە کە لە ئەلومنیۆمە تایەتی باشتر وایە بەکار نەهێندرێت تەنها پێویست ئەکات deodorant ەکان بەکاربێنیت ئێمە deodorant ێکی ئەینێ با بڵێن بەپێی خواستی کەسەکە خۆی ئایا حەزی لە stick ە یاخود لە سابوونە مەرج quality براندەکە نییە با بڵێن گرانیک براندەکە نییە مەرج quality یەکەیەتی کە کۆپی نەبێت شتێکی گونجاوە کڕم مارکەیەکی وەکو نیڤیا کڕم زۆر گونجاوە ساری بەڵام کۆپی نەبێت هەمان ئیشت بۆکە لەگە براندێکی ترە کە زۆر زۆر گرانە لە ژێر باڵ بەکاری ئەهێنیت وەکو نەهێشتنی بۆنی ناخۆشی ئەو مەنتیقەیە بەڵام لە هەمان کاتیشا جسمیش پێویستی بەوە هەیە بۆنی خۆشکەیت لە کاتی مەشغەڵەتی ئیشی ڕۆژانەمانە سترێسیە قەلەقی ئەمانە هەموو هۆکارێکە بۆی کە تۆ بۆنەکە جسمەکە ئیفرازاتێک دەرکە یان بۆنێکی ناخۆش دەرکە جگە لەوەی کە تۆ ژێرباڵیشت بۆن خۆش کردووە پێویستەکە مەنتیقەکانی تریش بۆن خۆشکەیت ئەو کاتە ئێمە معەتەرێ بەکارەهێنین body mist ێ بەکارێنین هەم لە خانمانە هەمانە هەم لە پیاوانە هەمانە بەم شێوازیە mist ە liquid ە بەس ئەدرێت لە لەسەر پێستەکە نادرێت لەسەر جلەکە بە هیچ جۆرێک ئەوە هی سەر پێستە لەو حاڵەتەیە بە هیچ جۆرێ بۆنی ناکەیت تۆ هەست بە بۆنخۆشی خۆت ناکەی بەڵام کە هیلاکە بی کەمانوو ئەبیت ئەمە بۆنەکەی دەرەکەوێت هێواش هێواش بۆنێکی خۆش ئەیات بە جسمەکە لە کاتی تایبەتا بەکاریێنیت لە کاتی خەوتنا ئەتوانی بەکاری بێنیت بۆ هەم بۆ خانم هەم بۆ پیاو فەرق ناکات لە خانمانە زۆر ئەم شکڵە ئەبینین لە پیاوانە زۆرینەی کات ئەم جۆرانەمان هەیە لە پیاوانە دەرئەکەوێت لە خانمانیشە عینی شت هەیە کە بەکار یەت تەبعەن غازی تیا نیە یاخود غازی تیا هیچیان فەرق ناکا کەوێتەوە سەر خواستی کەسەکە غازی تیا نەبێ باشترە بەم جۆرە بەبێ غازە تەندروسترە سەحیترە مادەی ئەلەمنیۆمی تیا نەبێ بە هیچ جۆرێک باشتر وایە و بە هەمان شێوە لە ئەوانەی ژێرباڵا کە بەکاریەت ئەم تایپانەمان هەیە بە شێوازی stick ە هەمانە بە شێوازی سابوونە زۆر کەس ئەڵێ جلەکەم ڕەنگی پێی ئەگرێت یاخود زۆر قورسە بەسەر پێستەکەەوە مێنێتەوە ئێمە بەکارهێنانی ئەم مادانە ئەبێت کەمێتێکی زۆر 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 کەم بێت ئەوەنە بەکار بێت تەنها ئەو شوێنە بە حاڵ تەڕیەک با بەو شوێنە ئەو ئیشی خۆیەکات پێویست ناکات زۆر بەکاربێنین زۆر کەسمان هەیە کە سابوون بەکارێن یانم stick انە بەکارێنێ لەسەر جلەکە بەجێمێنێتەوە هۆکارەکەی ئەوەی ڕێژەیەکی زۆری لەو مادەیە داناوە پێویستی بۆ هەموو نییە بەس چەورکردنێکی ئاسایی چەوریەکەیت و تەواو یاخود زۆر کەس ئێڵێ stick بەکارنێنم powder بەکارەهێنم powder ەکەش بە هەمان شێوە ئەم معەتەرانە powder یە بە تایبەتە بە ژێرباڵ یان بە مەنتیقەی حەساس ئێمە هەر بیرمان لەوە کردوێتەوە بەس ژێر باڵ بۆن خۆشکەین نا مەنتیقەی حەساسیشمان هەیە بۆن خۆش ئەکرێت بۆ ئەو مەنتیقانە باشتر وا شتێکی زۆر هەستیارتر بەکاربێنیت تایبەت نییە بەو شتە ئەشێ بەس باشتر وایە مارکەیەکی زۆر باش بزانی quality ئەو شتە 100% لە شوێنی کڕینی لە جۆری مادەکە کە باشە بەکاریەت و بە هەمان شێوەی ژێرباڵ و مەنتیقەکانی تری جسم بەکاریەت. بە شێوەیەکی گشتی تایپی مانەوەی بۆنەکان وەکو ئاماژەمان پێکرد لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت مەرج نییە ئەو شتێک کە من ئەمەم بەکارهێنا کاکەش پێی زۆر زۆر باش بێت میقدارێکی عالەمی هەیە منەزەماتانەی کە ڕێگە پێدراون بە دروستکردنی ئەو شەریکانەی کە لە منەزەماتی عالەمیەوە ڕێگەیان وەرگرتووە یاخود ئیجازیان وەرگرتووە کە ئەم براندانە دروستکەن ڕاستە لە کۆمەڵێکیانە زۆر زۆر high quality یە لە کۆمەڵێکیانە متەوەستن بەڵام لە هەمان کاتیشە ئەوەی کە سعری متەوەست بوو بۆ نمونە تۆ شتێک ئەکڕیت بە 3000 بە 5000 دەلالەت لەوە ناکە کۆشتە هری ئیش ناکات یاخۆ شتێک ئەکڕی بە 40 دۆلار یان 30 دۆلار هەر لە مەسەلەی نەهێشتنی بۆنی بنباڵ و ئارەقە ئەویان زۆر زۆر باش بێ و زیانی کەمتر بێت. بە هیچ جۆرێک هەمووی بەشی خۆی زیانی هەیە بەشی خۆشی سوودیان هەیە بەڵام هەتا براندەکە باشتر بێت کوالیتەکەی مەوسوق بێت لە ڕووی ئەوەی کە کۆپی نەبێت زۆر زۆر باشترە تۆ کۆپیەکە نازانین بە چ فلتەرێکی سەحیا ڕۆیشتووە لە شوێنێکی هاکەزاییە و لە مەعمەلێکا بە چ کوالیتیەک دروست ئەکرێت هەتا تەنانەت ئەم پلاستیکانەی کە دروست ئەکرێت مەفروز وایە کوالیتی زۆر زۆر باش بێت چونکە ئەو موادە بە ساڵ و دوو ساڵ تیا ئەمێنێتەوە نەبێتە موادێکی ژەهر و زیانبەخش کە لە زۆر کاتە لە میکیاجا یاخود لە معەتەڕە لە پلاستیکا بینیم بۆنەکە ئەترشێت تێگەچێت لە کوالیتی خراپەکانە هۆکارەکەی ئەمەیە موادەکەی ناوی خراپە reaction کارلێکێکی تەواوەکە لەگەڵ ئەم پلاستیکە هەیە فیزیکەڵی و چیمیکەڵی موادەکە بە تەواوەتی بەهاکەی خۆی لەدەست ئەیات باشتر وایە کە کوالیتیەکی ڕێک و پێک بەپێی نرخی گیرفانی خۆت مەرج نییە من ڤیچی بکڕم لەبەرەوەی ناوی ڤیچیە بۆ نمونە کۆڵێ پارەی پێ ئەیەم بەڵام بۆم ناکڕدرێت بەچم بە دوا هەرزانتری ناگەڕێم لە کوێ زۆر زۆر هەرزانە نرخێکی زۆر زۆر هەرزان کازانی سۆڕ لە هیچ شوێنێکی عالەما بۆ نرخە نییە ئەشی کڕی ئەڵێ نا ئەوە فلانە کەس بە هەرزانی ئەیفرۆشێت و ئەبێت لە مەزدەرەکەی موسۆغ بی نا لە جی لەبری ئەوە یەم نیڤیایەک ئەکڕم یاخود شەریکەیەکی تر ئەکڕم simple ئەکڕم بەڵام سعری مەعقولە بەس ئیشی خۆشی بە مەزبوتی ئەکات لە وەرگرتنی ئەوەی کە کامەیان بۆ من باشە بە باشتر وایە بەڕێی من و بەپێی ئەو چەند ساڵە کە شارەزاین لە بوارەکەی خۆمانە باشتر وایە کە تۆ شتێ بەکاربێنی پێشتر پێت کەوتووە نەیگۆڕی لەسەر ئەوەی کە کەسێک recommend دەکا ئەڵێ ئەو شتە باشترە نا کە شتێک پێی باش بوویت و حەساسیەتت پێی نەبووە کێشەی بۆ دروست نەکردوویت ئەو شوێنەی کە بەکاری ئەهێنی ڕەشی نەکردۆتەوە ئەوە لەسەر ئەو شتە بەردەوام بە باشترە وەک لەوەی کە بیگۆڕی بە قسەی یەکێکی تر و بەگشتی ئەم مادانە ئەگەر هەتا بۆت ئەکرێت ئەو مادەیە بەکاربێنی کە ئەلەمنیۆمی کەم تایە تیا نەبێ باشترە هەتا کەمی تیابێ باشترە زۆر زۆر ئەم چەند ساڵەی دوایی زۆر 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 بەربڵاوە لە بەکارهێنانی ئەو مادانەی کە ناوی شەریکەکان نانی لەو مادانەی کە پیانەوە ترێ با بڵێن ئاو بڕ زیاتر ئیشی ئاوەکە بۆنەکە هەریەت چونکە بۆن ئیلاقەی بەو ئاوە نییە ئەو تەڕیە نییە کە لە پێستەکەیە دەرەچێت بە هیچ جۆرێک زیاتر تەرکیز ئەکاتە سەر بڕینی ئاوەکە کەواتە کونیلەیان ئەو مەساماتانە داخا کە ئەو ئارەقە کە پێویستەکا بێتە دەرەوە و بە مادەیەکی کا پێوترێ ئەلەمنیۆم یان یەک دوو مادەی چیمیکاڵی تر هەیە بە تەواتی کونیلەی پێستەکە داخا بەڵام لەمان کاتا مزعافاتی زۆری هەیە ڕەشبوونی شوێنی ئەو شوێنەی کە بەکاری ئەهێنی و مەرجیش نییە بۆ هەموو کەسێک وابێ بەڵام بۆ زۆرینەی واهیە کە بەکاری هێناوە تووشی ئەو مزاعەفاتانە بووە مەرج نیە لە جاری یەکەما تۆ ئەو شتەت بۆ دروستکە لە دوای چەند جارێ لە بەکارهێنانە ئیحتیمالی زۆر هەیە کە تووشی ئەو کێشانە بی لە بەکارهێنانی مادەکانە.